شد عزیزەکەم دڵی خۆم خەمگین دڵی عالم شد عزیزەکەم دڵی خۆم خەمگین باران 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 نم ترمی کرد ئەو چەلە و ماڵە عەزیزەکەم لە دل دەرمی کرد ئەو چەلە و ماڵە عەزیزەکەم لە دل دەرمی کرد. بچینە سەر وەیز وەیزی خۆماوانە بچینە سەر وەیز وەیزی خۆماوانە تۆ بای خۆ بکەی عەزیزەکەم دڵی دڵداوانی تۆ بای خۆ بکەی عەزیزەکەم دڵی دڵداواری باران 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 نم ترمی کرد ئەو چەلە و ماڵە عەزیزەکەم لە دل دەرمی کرد ئەو چەلە و ماڵە عەزیزەکەم لە دل دەرمی کرد. دەست خۆش کاک شۆڕش، سەرکەوتوو بی، سپاس دەکەین بۆ بەشداریت. لە ڕیتم زۆر باش بووی، دیارە گۆرانیەکەت هەڵبژاردبوو بۆ خۆت پێت خۆشە لەو فۆرمە گۆرانی بڵێی و توانیت بە سەرکەوتووی بە ئەنجامی بگەیەنی. ئەشزانم لە ڕێگایەکی دوورەوە هاتبووی، ڕێگات لێ شوێنەکەت لێ تێکچوو بوو کە وەرزانی بوو لە پرۆگرامەکە لە سلێمانیە. بەهەرحاڵ سەرکەوتوو بیت لە هەموو بوارەکاندا توانی سەرکەوتوو بی. ئافەرم. دەست خۆش کاک شۆڕش، لە هەموو بوارەکان وەکو مامۆستا هەڵکەوت باسی کرد باش بووی. هەڵبژاردنی گۆرانیەکە ڕێک بوو لەگەڵ تۆنی دەنگت، ئیقاع بە شێوەیەکی گشتی باش بوو، هیوای سەرکەوتن بۆ دەخوازم. کاک شۆڕش لەفزێتە باش واضح بوو، شکتی نییە. دەنگێتە نەختێکی وشکە، پێویستە نەرمتر بکی، یعنی نەکردمش فرسی نەختێکی بوو گەورەی و مەقامژی جار جار واضح نییە، جار جار وەکیدم باشە. ئیقاع زۆر باش بوو. گەلەکی سپاس. دەست خۆش کاک شۆڕش، دەبێت سەر خاڵێکی بڕاوستم سەبارەت سروشتی دەنگێتە دەمێتە سترانە گوتی من هەستە پندێت کرد دەنگی تێی گرتیە، من هەستە پندێت کرد دفنێدا دەگوت، یعنی حەسریە نە حەنجەرێ، حتا بۆ ئەگەرێ هەندێ پێڕابوونە پەیوانژی یان دەربڕینە پەیوان نەهند دیار بوون. ڕیتم تا دیمایکە سترانێ زۆر باش بوو، شێوەکە گشتی باش بوو. دەست خۆشی تۆکەم، هیوادارم سەرکەوتوو بی. دکتۆرە. ئەوەلەن ترسی نەبوو، دوایە گۆرانیەکەی حەفز نەکردیە دیارە، چونکە تماشەی دەکرد باران باران. ئینفیعالەکاتت زۆر بە قووەت بوو، یعنی باران باران چت لە بارانی دەوێ بابا بێتن بارانەکە، بەس باش بووی. سەرەکەوێت؟ ئەوە سەر دەکەوێت ئینشاءڵڵا. زۆر سپاس کاک شۆڕش بۆ بەشداریت. زۆر سپاس مامۆستا گیان.